خوای گەورە و میهرەبان، خوشک و برایانی بەڕێز، ئامادەبووانی هێژا، خۆم زۆر بە بەختەوەر ئەزانم و خۆشحاڵم کە ئیمڕۆ لەگەڵ ئێوە بەشدارم بۆ دانانی بەردی بناغەی شەقامی 100 مەتری سلیمانی کە بێگومان یەکێکە لە پرۆژە هەرە گەورەکان و ستراتیجەکانی حکوومەتی هەرێم بە تایبەتی بۆ شاری خۆشەویستی سلیمانی. خۆشەویستانی ئەم شارە شایانی ئەم پرۆژەیە و زۆر پرۆژەی گەورەتریشن و ئێمەش لە حکوومەتی هەرێم بەڵێنی ئەوەمان داوە کە خزمەتکاری خەڵکی خۆمان بین و لە سەرەتای دەستپێکردنی ئەم کابینەیە بەڵێنی ئەوەمان داوە کە گرنگی بە ژێرخانی ئابووری هەرێمی کوردستان بدەین کە یەکێک لەمانە دروستکردنی ڕێگەوبانەکانن لە دەرەوە و لە ناو شارەکانی هەرێمی کوردستاندا. بۆیە پیرۆزبایی لە خەڵکی خۆشەویستی شاری سلیمانی دەکەم و سوپاسی گروپی کۆمپانیاکانی قەیوانیش دەکەم کە ئەوان ئامادە بوون ئەم پرۆژەیە جێبەجێ بکەن. ڕاستە ئەم پرۆژەیە ماوەیەکی زۆرە قسەی لەسەر دەکرێ و بەڵێنی زۆریش دراوە کە جێبەجێ بکرێ. لەم کابینەیە ئێمە بەڵێنەکەمان بردە سەر و ئامادە بووین بۆ ئەوەی دوای ئەوەی خوێندنەوەیەکی تری زانستیانە بۆ پرۆژەکە ئەنجام درا و پرۆژەکە بە شێوەیەکی باشتر و بە گوژمەیەکی گونجاوتر ئامادە کرا و گروپی کۆمپانیاکانی قەیوانیش ئامادەی خۆیان دەربڕی بۆ جێبەجێکردنی و ئەمە پێم وایە دەبێتە دەستکەوتێکی گەورە نەک تەنیا بۆ خەڵکی خۆشەویستی شاری سلێمانی بەڵکۆ بۆ هەموو خەڵکی کوردستانیش. ئێمە لە حکوومەت بەڵێنی خزمەتگوزاریمان بە هەموو هاوڵاتیانی کوردستان داوە بەبێ جیاوازی. هەروەک دەشبینن پرۆژەکانی ئێمە لە سەرەتای دەستپێکردنی حکوومەت دەستیان پێکرد، بەڵام بەداخەوە دوای ئەوە تووشی چەندین قەیران بووین، قەیرانی ئابووری و دواتریش بڵاوبوونەوەی پەتای ڤایرۆسی کرۆنا کە لە زۆر ڕووەوە ڕێگری کرد لە جێبەجێکردنی بەرنامەکانی حکوومەت. بەڵام دەستپێکردنەوەی ئەم پرۆژەیە ئاماژە بەوە دەدا کە ئێمە ئیرادەیەکی بەهێزمان هەیە لە حکوومەت و نایەڵین نە قەیران و نە ئەم گرفت و کێشانە بمانوەستێنن و ژیان و خزمەتگوزاری بەردەوام دەبێت. حکوومەتی ئێمە حکوومەتێکی خزمەتگوزارە. لێرەشەوە من دەمەوێت سوپاسی هەموو کابینەکە و بەڕێز کاک قوباد وەک جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستانیش بکەم کە هەموو بەیەکەوە بە ڕوحیەتێکی بەرزی بەرپرسارانە هاوکاری یەکتر بووین و ئەوەی لە تواناماندا بووە بۆ گەیاندنی خزمەتگوزاری بۆ هەموو خەڵکی کوردستان بەردەوام بین. ڕاستە ئێمە لە حزب و لایەنی جیاواز دەهاتووین و حکوومەتێکی ئیتلافیمان پێکهێناوە، بەڵام ئەوەی من هەستم پێ نەکردووە ئەوەیە کە کابینەکەی ئێمە کابینەی حزبی بێ و ئێمە بە هیچ شێوەیەک وەزیری حزبیمان لە حکوومەتدا نییە. وەزیرەکانی ئێمە بە خۆم و جێگری سەرۆکی حکوومەتیشەوە ئێمە وەزیر و خزمەتگوزاری هەموو خەڵکی کوردستانین بەبێ جیاوازی، بەبێ ئەوەی جیاوازی لە ناوچەکاندا بکرێ یانیش لەبەر ئەوەی کە ئێمە لە حزب و لایەنی جیاوازدا هاتووین و ئەم ڕۆحیەتەی پێکەوە کارکردنە وای لێکردووین کە تیمێکی زۆر کاریگەرمان هەبێ و منسەجم بن بۆ ئەوەی بەیەکەوە بتوانین زیاتریش خزمەتی ئێوەی خۆشەویست بکەین. ئێمە بەردەوام دەبین بۆ ئەوەی ڕووبەڕووی ئەو قەیرانانەش ببینەوە و ئەوەی لە تواناشماندا بێ بۆ ئەوەی ئەم جۆرە پرۆژانە لە کاتی پێویستدا جێبەجێ بکەین. لێرەدا دەمەوێ ئاماژە بە بابەتێکی گرنگ دەم، ئەویش مەسەلەی ڕووبەڕووبوونەوەی ئەم قەیرانی ئابوورییە کە ئێمە تووشی هاتووین. ئەم قەیرانە ئەنجامی بڵاوبوونەوەی پەتای ڤایرۆسی کۆرۆنا و دابەزینی سعری نەفتە لە جیهاندا کە هەرەسی بە زۆر ئابووری وڵاتانی دنیاش هێناوە. ئێمەش لێی بەدەر نین و هەوڵی ئەوەمان داوە ئێمە خۆمان بگونجێنین لەگەڵ ئەم وەزعە. ئەمەش وای کردووە کە هەندێک پرسیار دروست ببێت، بە تایبەتی چونکە ئێمە لەم کابینەیە باسی پرۆسەی چاکسازیشمان کردووە. پرۆسەی چاکسازی لەگەڵ ئەم قەیرانە ئابووریە با تێکەڵ نەکرێ. من سوپاسی خۆڕاگری و تێگەیشتنی هەموو خەڵکی کوردستان دەکەم کە زۆر لەگەڵ ئێمە وەستان. و پشوو درێژ بوون، بە تایبەتی هەندێک جار لە دواکەوتنی دابەشکردنی مووچەش. بەڵام هەندێک جار هەست دەکەم خوێندنەوەی جیاواز دەکرێ لە خۆگونجاندن لەگەڵ بودجەی بەردەستی حکوومەت لەگەڵ پرۆسەی چاکسازی. پرۆسەی چاکسازی پرۆسەیەکە کە ئێمە لە حکوومەت بەردەوام دەبین، بەڵام شتێک نییە بە شەوە ڕۆژێک تەواو ببێ یان ئەنجامەکانی بەدەربکەون. ئێمە هەنگاوی باشمان هاوێشتووە، شتی باشیشمان کردووە، ئەنجامەکانیشی دیارن. ئەگەر بەشێک لەم چاکسازییانە نەبووانە، لەوانەیە ئێمە نەمانتوانیبا هەندێک لەو شتانەی ئێستەش دەیکەین بمانکردبایە. مەسەلەی کەمبوونی داهاتی حکوومەت وای کرد کە بودجەکەمان کەم بێتەوە و حکوومەتی عێراقیش لە نەناردنی ئەو بڕە پارەی کە بۆ مووچە تەرخان کرابوو وای کرد کە ئێمە هەندێک جار تووشی گرفت بین لە دانی مووچە لە کاتی خۆیدا و ئەو خوێندنەوانەی کە دەشکرێ کە گوایە دەستکاریکردنی مووچە بەشێکە لە چاکسازی، من دەمەوێ ئەمە باس بکەم کە ئەمە وانییە، چاکسازی پرۆسەیەکی ترە. ئەوەی کە ئێستا ئێمە مەجبوور بووین دەستکاری مووچە بکەین بۆ خۆگونجاندن بووە لەگەڵ ئەو بڕە مووچەی کە ئەو بڕە بودجەی لە بەردەستی حکوومەت بووە. مەسەلەی چاکسازی ئێمە بەردەوام دەبین لە چاکسازی دارایی، لە چاکسازی ئیداری و کارگێڕیش. شتیشمان کردووە، وامان کردووە داهاتی حکوومەت زیاتر بکرێ، خەرجیەکانی حکوومەت کەمتر ببن، بەڵام ئەمە پرۆسەیەکی هەر وەکو باسیشم کرد دوور و درێژە و بە شەو و ڕۆژێک لەوانەیە کۆتایی نەیەت. لەبەرئەوە من سوپاسی تێگەیشتنی هەموو هاوڵاتیانی خۆشەویست دەکەم لەوەی کە پاڵپشتمان بوون، هاوکارمان بوون و تێئەگەن لەوەی کە ئەم قەیرانە دەستکردی حکوومەتی هەرێمی کوردستان نییە. ئەمە کێشەیەکە زۆربەی وڵاتانی جیهان ئێستا ڕووبەڕووی بوونەتەوە و دڵنیام بە جێبەجێکردنی ئەم جۆرە پرۆژانە و بە هاوکاری کەرتی تایبەت ئێمە دەتوانین لە ماوەیەکی زووتر زاڵ بین بەسەر ئەم قەیرانانە و هەلی کاری باشیش بۆ خەڵکی کوردستان دروست بکەین و بەیەکەوە حکوومەت و کەرتی تایبەت بتوانن ژێرخانی ئابووری کوردستان باشتر دروست بکەن و فرسەتێکی باشتر بۆ پێشخستنی وەزی ئابووری لە هەرێمی کوردستان بێننە کایەوە. خوشک و برایانی بەڕێز، ڕاستە خەمی گەورەی ئێمە دابینکردنی مووچەیە بۆ ئێوەی خۆشەویست، بەڵام لە هەمان کاتیشا ئەبێ ئەوەش بزانین کە جێبەجێکردنی پرۆژەی ستراتیجی دیسان هەر بۆ خزمەتکردنی ئێوەی خۆشەویستە. هیوادارم بتوانین بەیەکەوە ئەم قەیرانانە تێپەڕینین و ڕووبەڕووی پەتای کورۆنای ئەو ڤایرۆسی کورۆناش ببینەوە. من داوا لە ئێوەی بەڕێز و خۆشەویست دەکەم کە پابەندی ڕێنماکانی وەزارەتی تەندروستی و پارێزگاکان بن. لێرەدا جێی خۆیەتی سوپاسی بەڕێز پارێزگار و تیمی خۆجێیی یان حکومەتی خۆجێیی سلیمانیش بکەم کە سەرەڕای ئەو هەموو کێشە و گرفتانەی ڕووبەڕوویان بوونەتەوە بەڵام زۆر بە خەمخۆری و دلسۆزانە لەگەڵ خەڵکی کوردستان وەستان، لەگەڵ خەڵکی سلیمانی خۆشەویست وەستان و ئەوەی پێیان کرا بۆ جێبەجێکردنی ئەرکەکانیان و پاراستنی ژیانی خەڵکی کوردستان و خەڵکی شاری سلێمانی خۆشەویست درێغیان نەکردووە. لێرەوە من سوپاستان دەکەم و دڵنیاشتان دەکەم حکومەتی هەرێم پاڵپشت و پشتیوانی ئێوەش دەبێت. ئێمە دەزانین کە لەوانەیە خواستی زۆر خەڵکی کوردستان ئەوە بێ دەستهەڵاتەکان زیاتر بە پارێزگارەکان بدرێن. ئێمە لە بەرنامەی حکومەتی خۆشماندا ئەمە هەیە کە دەستهەڵاتەکان شۆڕ بکرێنەوە بۆ هەموو پارێزگارەکان و پێم وایە لەم کابینەیە زیاتر لە هەموو کاتی پێشتریش ئێمە دەستهەڵاتەکانمان داوە بە پارێزگارەکان و بەردەوامیش دەبین بۆ جێبەجێکردنی ئەو ویستەی کە هی خەڵکی شاری سلیمانی و پارێزگاکانی تریشە. لێرە من داوا دەکەم خوشک و برانی بەڕێز پەتای کرۆنا مەترسییەکی جددی تەندروستییە لەسەر هەموو خەڵکی کوردستان. بۆ پاراستنی خۆتان و بۆ پاراستنی کەسوکارەکانتان و بۆ پاراستنی هەموو هاوڵاتیانی تری هەرێمی کوردستان پابەند بن. تکا دەکەم با ئەم پەتایە، مەترسی ئەم پەتایە بە سیاسی نەکرێ و تکا دەکەم ئەو خۆشەویستانەی لە کەنتی کەرتی تەندروستی، پزیشکەکان و هەموو ئەو فەرمانبەرانەی کە ژیانی خۆیان ئەخەنە مەترسییەوە بۆ پاراستنی ژیانی ئێوە، ئەمەتان لەبەرچاو بێت. ئێستا حکومەت ئەو ڕێنمانەی کە دەرکردووە دیارە زۆربەی ئەرکەکە ئێستا دەکەوێتە سەرشانی هاوڵاتیان خۆیان. ئێوە ئەبێ خۆتان پابەندی خۆتان بسەلمێنن، خۆتان بپارێزن و کەسوکارەکانی خۆشتان پارێزن. من دڵنیام دوای تێپەڕاندنی ئەم قەیرانە ئابوورییە و زاڵبوون بەسەر پەتای ڤایرۆسی کۆرۆنادا، حکوومەتی هەرێمی کوردستان و هەرێمی کوردستان بە گشتی پێ ئەنێتە قۆناغێکی زۆر گەشتر و ڕۆناکتر و ئابوورییەکی بەهێزتر. بۆ ئەوەش پێویستیمان بە هاوکاری هەمووتان هەیە. من زیاتر کاتتان لێ ناگرم، جارێکی تر دەستخۆشیتان لێ دەکەم و تەمەنای سەرکەوتنتان بۆ دەکەم و ئینشەڵا هەمووتان هەر ساخ و سەلامەت و تەندروست بن. زۆر سوپاستان ئەکەم.